ئەمە ئاوارەکانی ئەنبارن لە ناوچەی بزێبز، ئەوان لە ترسی کۆمەڵکوژی دەستی چەکدارانی داعش ماڵ و حاڵی خۆیان جێهێشتووە و ڕوویان لێرە کردووە، ئەوان خۆیان لە دەستی داعش ڕزگار کرد، بەڵام هاتنە ناوەوەی بەغداد بۆ ئەوان ئاسان نییە، چونکە بۆ ئەو مەبەستە پێویستیان بە کەفیل هەیە. من تەنها داوام لە حکومەت ئەوەیە کەوا کارئاسانی بۆ ئێمەی ئاوارەکان بکات، چونکە ئاوارەی مێرمنداڵ و بەساڵاچووەکانمان پێویستیان بە کارئاسانی هەیە، ئێمەش عێراقین، تەنها بارودۆخەکەمان بۆ باشتر بکەن، تەنها ئەوەم دەوێت. چاوەڕوانی وەرگرتنی مۆڵەتی چوونەناوەوەی بەغدا و بەرزی پلەکانی گەرما و خۆڵبارین تاقەتیان لە ئاوارەکان بڕیوە، بە تایبەتی پیر و پەکەوتوەکان، ئەوە بە ئاسانی لە ڕووخساری ئاوارەکاندا هەست پێدەکرێت. داوا لە حەیدەر عەبادی دەکەم کێشەی ئەنجومەنی پارێزگای ئەنبار چارەسەر بکات و مووچەیان پێ نەدات، وەڵا ناحەقیە ئەگەر مووچەیان پێ بدرێت. ئەوان هەموو پارەی ئەنباریان بۆ خۆیان برد. توێژێکی دیکەی ئەنبار کە لەو هێرشەی چەکدارانی داعش قوربانییەکی گەورەی داوە، قوتابیانن، چونکە هێرشی چەکدارانی داعش هاوکات بوو لەگەڵ دەستپێکردنی تاقیکردنەوەکانی چەند قۆناخێکی خوێندن، ئەوان ئێستا نازانن کەی و چۆن دەتوانن تاقیکردنەوەکانیان ئەنجام بدەن. داوا دەکەم بمانگەڕێننەوە بۆ سەر قوتابخانەکانمان، چونکە هەموومان تاقیکردنەوەکانمان بەجێهێشتووە، ئێمە تەنها دەمانەوێت بمانگەڕێننەوە و هیچی دیکەمان ناوێت. ئاوارەکان گلەییان لە کەمیی خزمەتگوزارییە سەرەتایەکان هەبوو، دەڵێن سەرەڕای توندوتۆڵی ڕێکارە ئەمنییەکان، هیچ یارمەتی و کۆمەکێکی مرۆییان پێنەگەیشتووە. ئێمە ئەو کێشانەی کە هەمانە لێکۆڵینەوەی بازگە ئەمنیەکانە، ئێمە هەوڵدەدەین کۆمەکە مرۆیەکان بە خێرایی بگات، بەڵام بازگەکان دوای دەخەن. بەپێی زانیاریە نافەرمیەکان دوای کۆنتڕۆڵکردنی پارێزگای ئەنبار لەلایەن داعشەوە، سێ بەشی خەڵکی ئەنبار و دەوروبەری پارێزگاکەیان جێهێشتووە و ڕێژەی ئاوارەکانیش گەیشتووەتە نزیکەی ملیۆنێک کەس و ڕێژەکە لە بەرزبوونەوەدایە. کۆچی بەکۆمەڵی هەزاران ئاوارەی ئەنبار بۆ شوێنێکی نادیار، ئەمە وتەی ئاوارەکانی ئەنبارە، ئەوان دەڵێن نازانین چارەنووسی داهاتوومان کوێ دەبێت، گازندەی ئەوەشیان لە حکوومەتی عەبادی ئەوەیە کەوا وەکو هاوڵاتی شارەکانی دیکەی عێراق مامەڵەیان لەگەڵدا ناکرێت، ئەوان دەڵێن هەڵە سیاسیەکانی گەورە لێپرسراوانی پارێزگاکەیان هۆکار بووە بۆ ئاوارەبوونیان. بەهمەن حەسەن رووداو، ناوچەی بزێبز، رۆژاوای ئەنبار.